دايا من ناسيوا من عمري كرت من ناسيوا تو بتي من ناسيوا دايكا استاهم آخر بو من ناسي ودايك بو واللي رم خوبونت قدم دايكا سيرم كوهتم ليرم عمري كرة ديريها هذاك بنبورة داجان بوستا دايا بوستا او هاتي دايا بۆ هات کرد دايا من الناس ودايا باش تەواو نیگەران مە بە چاک دەبیەوە تەواو چاک دايا من الناس ئەزەل دووبارە سڵاو چۆنی نیگەران مەبە برینەکان قوڵ نییە بە عەمەلیات ئەوەندە دەستکاری برینەکەتمان نەکردووە بە دوو سێ مانگ شتێکی وا نامێنێ بەڵام دوورینەوەکەتمان بە قوڵی کردووە ئەزەل تۆ شتێکت کرد کە لە توانای کەسی بەرپرسی تۆ نەبوو سەلمان خان ماوەیەک چاوی لێت دەبێ بۆیە من خەمم نییە بەڵام ئێوەش دەبێت جارجار بێن و سەیری بکەن گومانتان نەبێ ئەها لەبیرم کرد شتێکی بچووک بۆ تۆ یەک دەقە دەتان بیتمەوە خوات لەگەڵ ئێوە چێن؟ من هاوڕێیەکی زۆر کۆنی کاگرامیسم وتی گەر بکرێ کەمێک چاوم لێت بێت و یارمەتیت بدەم حەقی بوو با سەردەستەکانی درێژتر بێت هەروەها لەمە و دوا دەبێت لەوە کراوەترت بۆ دروست بکەین ئێستا چۆنە؟ ینی ئێستا دلەکانت کێشەیان نییە بەڵام ناخت کەمێ پێویستی بەکارکردن هەیە سپاس پێویستە بۆ تۆڵە وەرگرتنەوە جلی سەرۆکاتی لێبەر بکەم ئەم ماڵە پێویستی بەو جۆرە قسانە نییە ئەزەل کاری تۆ گرنگیدانە بە خۆت کاریم نیش کردنی ئەزەل بە پیاوێکی ئەفەندی بە هێوای سەرکەوتن ڕامیز چی زۆری فێر کردووی بەڵام شتانێکەن لە زیندان فێری نەبوویت وەکو چی؟ ئەزمون ڕەفتار ڕێک و پێچی ناسچی هەها سیرکردنی ناوچاوی کەسێک و وەک وەستا درۆکردن
بەلای تۆ ئامادەم با ڕاستگۆ بین. نەخێر گیانە، لە ڕاستیدا ئامادەنی، بەڵام ڕێگایەکی ترت نییە ئامادەت بکە. ئەزەل چۆن دەرچمە؟ چۆن دیارم؟ خاتە سەلمە پێداوم. وتی کە ئەمشەو زۆر پێویستی بۆمان؟ کەوایە شتێک دەزانی کە من نایزانم. ئەزەل شتێکت لێ دەپرسم، بۆچی ئەو پیاوە؟ ئەی بۆ ئەو نا؟ نەخێر، بەڵام بۆچی یەکەم جار ئەو پیاوە؟ بەخێر هاتن. ئەو سەلما خانم، چونکە تۆڵەی من لەوەوە دەست پێ دەکا. هەموو کەسێک لە کۆتاییدا بازی تاوانەکانی دەدا. نەحساب بۆ ئەوە دەکرێت چێت کوشتووە، نەبوو ئەوەی چێش جاندووە. بەڵام هەموو کەسێک لە کۆتاییدا سزای تاوانەکانی وەردەگرێت و پاراشی چاکەکانی شەدرێتەوە. ئەزەل ئەمە مفاجەیەکی جوانە. وەرە وەرە ژوورەوە تکایە. سەلما خان ئەگەر هەڵە نەبم تۆم خستۆتە مەترسیەوە. تۆ یەکەم کەس نیت نیگەران مەبە. وەرە با لە کاتی چا خواردنەوەم قسە بکەین. چەند پرسیارێکت لێ دەکەن. شاردنەوەی هەندێک شت بۆ ئێمە باشە.